خوای بەخشندەی میهرەبان سەلام و ڕەحمەت و بەرەکەتی خوای گەورە بەسەر هەموو لایەکدا بڕژێ و جارێکی کەش خۆشحاڵم کە لێرە بە خزمەت مامۆستایانی بەڕێز برایانی خۆشەویست و خوشکانی ئازیز دەگەینەوە و لە خوای گەورە داواکارم ئێوەی بەڕێز و خۆشەویست و خانەوادە و دۆست و خۆشەویستانتان یاخوا سەرفراز بن یاخوا بەختەوەر بن. ئایا ئێمە چۆن دەتوانین کار و پرۆژەی ئیسلامی بە شێوەیەکی گشتی فراوانتر بکەین و گەشەدارتری بکەین و بەرەو پێشتری ببین ئەم پێم وایە ئەگەر لەوە دەست پێ بکەین کە ئێمە لە بەرامبەر ئەم خەڵک و کۆمەڵگایەدا دەتوانین بڵێن بیکەین بە سێ بازنە بازنەی یەکەمیان کە خۆمانین بە وەک ئەندامانی کۆمەڵی ئیسلامی، لایەنگرانی کۆمەڵی ئیسلامی، دۆست و خۆشەویستانی کۆمەڵی ئیسلامی، ئەوەی تریشیان ئەو خەڵک و جەماوەرە بەگشتی بازنەیەکی تر بێ کە چۆن مامەڵی لەگەڵ بکەی و چۆن هەوڵ دەین ئەوانیش پاڵپشت بن و چۆن دەتوانین بشیانکەین بە خاوەنی ئەم پرۆژەیە و پاشانیش مامەڵێکی تر لەگەڵ بۆچوونە عەلمانیەکان و و ئەحزابی عەلمانی و بگرە سەرانی ئەحزابی عەلمانی و و ڕۆشنبیر و و کەسە چالاکەکانی ئەحزابی عەلمانی چۆن مامەڵیان لەگەڵ بکەین ئێمە ئەوەی یەک بازنەی یەکەمیان ئێمە دەبێ یەکەم حەقیقەت ئەوەیە بیزانین ئەم دەستکەوت و ئەو سەروەریانەی کە ئێستا پێگەیشتوین وەکو کۆمەڵی ئیسلامی و ئەو متمانەیە کە کۆمەڵی ئیسلامی لە ناو خەڵک و جەماوەردا هەیتی و ئەو قورسایە کە بۆی پەیدا بووە ئەوە تەنها ئی ئەو کەسانە نییە کە ئێستا لە کاردان و خزمەت دەکەین ئەوە حەقیقەتێکی گەورەیە بەڵکو ئەو دەستکەوت و ئەو سەروەریانەی کە ئێستا ئێمە سپاس بۆخوا شانازی پێوە دەکەین ئەوە مێژووی دەگەڕێتەوە بۆ ساڵانی هەشتاکان دەگەڕێتەوە بۆ ئەوانەش ئەنی چاکە و فەزلەکەی دەگەڕێتەوە بۆ ئەوانەش کە ئەو کاتەی بەردی بناغەی ئەو کاروانیان داناوە یعنی ئەم کاروانە ئەوە لە هیچ خۆڕایی ئێستا نەگەیشتووە دەستی ئەو خەڵکە خەڵکێکی ئاوا ئێستا هەیە مەسەن نەماوە بەر ڕەحمەتی خوای چووە هەیە شەهید بووە هەیە ئێستا مەسەلەن ڕەنگە بەسەر جێگە کەوت بێ بەڵام ئەوانە بەردی بناغەی ئەم کاروانە بوون بەردێکی ساغیان داناوە لە بناغی ئەم کاروانە بۆیە دامەزدا و قایمە و تەمەشا دەکەی ئەم لا ئەولا ناکە هەرچەند دیواری کێ لەسەر بکە و قورسایی زیاتی بکێتە سەرێ جا ئێمە دەبێت ئەوە بزانین بەڕاستی ئەم کاروانە تەنها ئێمە نین کە ئاوا لە خوا بەزە بەرەو پێشمان بردووە و گەشەمان پێکردووە هەموو ئەوانن کە بەشداریان تێدا کردووە ئەوەی کە شەهیدێکی داوە ئەوەی کە دوو شەهیدی داوە بنەماڵەمان هەیە هەیە سێ شەهیدی داوە بنەماڵە هەیە چۆن خاوەن نییە چۆن ئەویش چاکە و فەزلی ئەم کاروانی پێ نابڕێ کاتێک کە باسی فراوانکردنی ئەم پرۆژەیە دەکەین باسی گەشە پێکردنی زیاتری دەکەین دەبێت لەمەوە دەست پێ بکەین ئەم خەڵکە بە خاوەن بزانی ئەمانە بە شێوەیە بەو شێوەی بە خاوەن دەزانرێن کە ئێمە ڕێزیان بگرین کاتێک بە خاوەنی دەزانی کە ئەتوو گوێی لێ بگری کاتێک بە خاوەنی دەزانی کە ڕاو بۆچوونی بە هەند وەربگری و فعلا لە ناخەوە بە خاوەنی بزانی تەنها مجاملەی قسەکردن مەجلیس نەبێ. ئەو کاتەی تەمەشا دەکەی هەموو ئەوانە ئەگەر یەکێک نیگەرانێکیشی هەبێ، ئەگەر یەکێک گلەیەکیشی هەبێ، ئەم پێم وایە کاتێک ئێمە ئاوا مامەڵە لەگەڵ ئەم خوشک و برایانە دەکەین کە لەو قۆناغانەی ڕابردوودا ئاوا لە ینی لە قەزەکەی دابوون و خەباتیان کردووە و و قوربانیان داوە، دڵنیاتان دەکەمەوە دەبنە خاوەن وەک ئێمە ئاوا گەرم و گوڕ دەست بە کاروانەکەیەوە دەگرن. وەکو باسم کرد باشترین باشترین چاکەش لەگەڵ ئەوانە ئەوەیە کە ئێمە ئەو ڕێگە ون نەکەین، ئەم ڕێگە ڕاست و ڕوونە ڕوون نەکەین و لێیلا نەدەین. ئەو کاتەی ئەمەش هەنگاوێکی کێ بۆ دڵخۆشکردنی ئەوانەی کە لە ڕابردوودا خەباتیان کردووە و خزمەتیان کردووە، دڵسۆزیان نواندووە، بڵێن ئۆ خەیرە، خوا بەزیاد بێ، ئەوە ڕێگاکە هەر بەردەوامە و و هەر ئاوەدانە و و لەسەر ڕێ ڕاست و دروستەکە دەڕوا. دووەمیان، دووەم بازنە ئەم خەڵک و جەماوەرە. ئێمە دەبێ بەڕاستی بەرامبەر بەم خەڵک و جەماوەرە کراوەتر بین. پرۆژەی ئیسلامی ئەم شەریعەت و بەرنامەیە تەنها بۆ تاقمێک و بۆ حزبێک و بۆ تەوژمێک نەهاتووە. بەڵێ ئێمە هەوڵ دەدەین کە ئێمە ئەم وەسیلەیە بین کە ئەم شەریعەت و بەرنامە بگەین بە خەڵک، بەڵام شەریعەت و بەرنامەکە ئی هەموو لایەکە، ئی هەر کەسێک کە بە ئی خۆی بزانێ. خوای گەورە بە پێغەمبەر دەفەرمێ صلی الله علیه و سەرمێ، ئەها کاتێک کە خطاب بۆ خەڵکەکەیە، بەڵام بە پێغەمبەر دەفەرمێ، ینی بۆ خەڵکەکەیە کە ئەم پێغەمبەرە بۆچی بەچی بۆ خەڵکە هاتووە، دەفەرمێ وما أرسلناك إلا رحمة للعالمين. واتە ئەمە بۆ خەڵکە ها. ئەن ڕاستە ئەم شەریعەت و بەرنامەی هەر کەس دەستی پێوە بگرێ ڕەحمەتە، بەرەکەتە، مایەی سەربەرزی و کەرامەت و عزەتە، بەڵام لە هەمان کاتدا ئەوە کە بۆ خۆت پێوە پابەندی و دەست پێوە گرتوو سەر پێی بەرزە و پێی بەختەوەری کاکە بۆ ئەو خەڵکەشە کە دوو بیگەینی، هەر بۆ خۆت نییە. ئەی محەممەد، ئەوە هەر تەنیا بۆ خۆت نییە کە بۆ خۆت پێی بحەسێیەوە و پێی سەربەرز بی و و پێی بەختەوەر بی، نا، وما أرسلناك إلا رحمة للعالمين، بۆ هەموو خەڵکە. کەواتە ئێمە چۆن وا بکەین ئەم پەیامە، ئەم شەریعەتەکە خوا ناردوێتی بۆ هەموو خەڵک پێی بەختەوەر بێ، چۆن پێی بگا؟ دەبێ ئێمە بەڕاستی لەم ڕۆوە لە بەرامبەر خەڵکدا کراوە بین، ئەم پرۆژەیە بە خەڵکیش بزانین. ئەمەش لە تەنها بە قسە ڕوون نابێتەوە، ئەوە دەبێت بەڕاستی بە هەڵوێست و بە کردەوە، بە مامەڵە لەگە خەڵک دەری خین کە کاکە ئێمە تەنها وەسیلەیەکین، دەمانەیە ئەم پەیامە شەریعەتە بگا، لە ئێوە خاوەنتر نین و ڕەنگە ئێمە لە ئێوەش دڵسۆزتر نەبین بۆ ئەم شەریعەت و بەرنامەیە، و مەرجیش نییە ئێمە لە ئێوە لە خوا نزیکتر بین و هیچ تایبەتمەندێکیش نییە کاکە ئەم قورئانە و ئەم فەرموودەی پێغەمبەری خوا صلی الله علیه و سەر بێ حەسر لەسەر ئێمە، هی ئێمەیە. وڵای کاکە هی هەر کەسێکە بێ پێ و پابەند بێ و پێی بەڕێوە بچێ و لە ژیانی خۆی جێبەجێکە، و ئەو کەسە زیاتر لە خوا نزیکە و ئەو کەسە زیاتر دڵسۆزی ئەم شەریعەت و بەرنامەیە و ئەو کەسە زیاتر لەسەر ڕێی پێغەمبەریە صلی الله علیه و سلم بێ بەناو نییە. واتە هەر کەسێک ئەگەر ناوی ئیسلامی لە خۆ ناو، ئەمە حزبێکی ئیسلامی، ئەمە حرەکەتێکی ئیسلامی، ئەمە جەماعەتێکی ئیسلامیە، هەر بەوەندە پێمان وابێ بڕێ خۆمان لە ئاوێ دەرێ ناوە و ئێمە بەفری بێ پەڵێنەوە تەبان، ئێمە پیاوی زۆر چاک و ساڵحین و تاکە کەسی کە لەسەر ڕێی پێغەمبەری بین، وانییە. بەوەی نابێ تاکە کەس لەسەر ڕێی پێغەمبەری و بەوەش نابی بە شوێن کەوتی پێغەمبەری صلی الله علیه و سەر بێ ئەگەر هەڵوێست و کردەوەکانمان، هەنگاوەکانمان فعلا لەسەر ڕێی پێغەمبەری نەبێ صلی الله علیه و سەر بێ. بۆیە ئێمە دەبێ بەڕاستی لەم ڕۆوە زیاتر بەڕووی خەڵکدا کراوە بین و زیاتر ڕوومان لە خەڵک بێ و هەوڵ دەین بەکردەوەمان، بە هەڵوێستمان زیاتر خەڵک بەختەوەرکەین و دڵخۆشیان کەین و ئەوانش بە خاوەنی پرۆژەیە بزانین. وڵای کاکە ئەوە هەر نەک بەقسە، دەبێ یەک لە بارە خۆما هەر کامێکمان دەبێ زۆر دڵخۆش بین، زۆر دڵخۆش بین بەوەی کە کەسێک ئەمڕۆکە نەیاری ئەم شەریعەت و بەرنامەیە تەبان، زۆر دڵخۆش بین و ئاواتەخواز بین و دوعای خەیر بکەین کە خوا هیدایەتی بدات تەبان لە ئێمە چاکتر پابەند بێ بەم شەریعەتەوە و دەستی پێوە بگری باوەشی پێدا بکە. زۆر دڵخۆش بین دەبێ پێی. و دەبێت زۆر ینی ئومێد ئومێد بخوازین ئاواتمان ئەوە بێ نەک جاری وایە هەیە بە هەڵە ئێمە بە مامەڵی هەڵە بە هەڵوێستێکی ناڕێک نادروست دەبینە مایەوە کە خەڵکێک زیاتر دوورکەوێتەوە خەڵکێک زیاتر خوانە خواستە ئەم شەریعەت و بەرنامەی لە بەرچاو بکەوێ و بەڵێ کاکە جا ئەگەر نوێنەرەکانی ئەم شەریعەت و بەرنامەی ئاوا بێ بەخوا ئەم شەریعەت و بەرنامەی زۆر دواکەوتووە هیچی پێ نیە بۆ خەڵک و کۆمەڵگایە بۆ یانی لە ڕووی مامەڵەوە لە ڕووی هەڵسوکەوتەوە لە ڕووی دڵسۆزی و خەمخۆری بۆ ئەم خەڵک و میلەتە خەڵکیش ڕاستی فەقیرە خەڵک هەژارە خەڵکێکی خەڵک بێ ئاگایە ئێمە بەرپرسیارین لەوەی کە مامەڵەیەکی ڕاست و دروست و دڵسۆزانە و خەمخۆرانە بکەین ئەمن ئەگەر نمونەیەک باس کەم لەوەی کە ئەو چوار ساڵی ڕابردوو کە بەڕاستی بێزگە لە ئیخلاص و دڵسۆزی خوای تەلە بە هەموو لاکمان ببەخشێ ئینشاءاللە ئینسان دەبێت دڵسۆز بێ ئیخلاص بێ مخلیص بێ تەمەن ئەو کە بینیم خەڵک زۆر بە دووشت دڵی خۆشە و پێشم وایە بەڕاستی هەر کاتێک ئێمە ئەم دوو مەرجەمان لە خۆماندا هێنادی خەڵک دڵی پێت خۆش دەبێ و خەڵک دەستخۆشی لێ دەکا و خەڵک دەڵێ ڕەحمەت لەو بەرنمەیە کە ئەو کەسی پەروەردە کردووە کە لە کە ئەگەر ئێمە وابین لە پێش خەڵکیکەمان داوەتەوە کە خەڵک ئەمەیان نییە کە ئەوی بەڕاستی ئەمن بینی بم مەگەر چۆن لە بەرپرسانی هەرێمی کوردستان ئەم دوو خاڵم نەبینیوە یەکەمیان خەمخۆری دڵسۆزی بۆ خەڵک لە ناخی خۆتدا کاتێک کە لەگەڵ خەڵک مامەڵە دەکەی تێکەڵ بە خەڵک دەبی و کاروباری خەڵک بەڕێوە دەبەی دڵسۆزیان بە خەمخۆریان بە نارحەت بە و بەڕاستی خەفەتبار بە کاتێک هاوڵاتیەکی هەژاری فەقیری ئەم وڵاتە دەبینی پێت ناخۆش بێ و نارحەت بۆ بەڕاستی جەرگت ژانێ بکە کاتێک هاوڵاتیی ئەم وڵاتە بە ستەم لێکراوی دەبینی پێت ناخۆش بێ ئەگەر نەشتوانی ستەمی لەسەر لاببەی نارحەت و خەفەتی بۆ بخۆی بەرپرسانی ئەم وڵاتە یەکێک لە مشتەکان ئەوەیە باکیان نییە خەڵک هەژار بێ باشی نییە خەڵک فەقیر بێ خەڵک دەربەدەر بێ خەڵک نان نەبێ بخوات ستەمی لێکرا بێ بە ناحەق بگیرێ بە چەند ساڵ ستەمی لێ بکرێ و زیندانی بکرێ باکی نییە ینی خەمی نییە کاکە چ بەرپرسێکی ئەتوو ئاوا کاروباری خەڵک بەڕێوە دەبەی وڵات بەم شێ بەڕێوە دەبێ بەڕێوە دەچێ ینی بەرپرس ئاوا مامەڵگەی خەڵک بکە دووەم مەرجی دووەم، بێ فەرقی لەگە خەڵک، بێ فەرق بن لەگە خەڵکی، قەت ئەوە لێک مەدەنەوە کە ئەوە ئەندامی کۆمەڵی ئیسلامیە و ئەوە ئەندام نییە. کاتێک کە بەرپرسیار بی، کاتێک بەرپرسی خەڵک بی، کاتێک بابەتێک دێتە پێشەوە کە پەیوەندی بە خەڵکەوە هەیە، بێ فەرق بن. ئەگەر بۆتان کرا خەڵکی غەیرە کۆمەڵی ئیسلامی و پێش خەی باشتریشە. بۆی کە چاکتر دڵنیاکەیەوە کە ئەتوو جیاوازی ناکرێت نێوان ئەندامێکی کۆمەڵی ئیسلامی و ئەندامێکی پارتی یان یەکێتی یا گۆڕان یا حزبی شوعی و حتا یان مەسەلەن کابرایەکی مسلمان و مەسیحی و یەزیدێکیش ئینسانی بەرپرس لە ڕایکردنی کاروباری خەڵک نابێ ئەم جیاوازیانە بکە دەبێت بێ فەرق دادگەرانە بەڕێکوپێکی بە یەک چاو تەمەشایان بکە دەمێت و سەروێک کە چێ حەقە و چێ ناحەقە ئەو کاتەی کە ئەگەر ئەندامێکی دڵسۆزی خۆت ناحەق بوو بەکاکە ناحەقی ڕاوەستە کەسێک کە لەوانەیە لە فکردا لە مامەڵەدا نەیاریشت بێ کاتێک کە حەقی بە کاکە ڕاستەکەیت و حەقتە کاری ئیسلامی پرۆژەی ئیسلامی ئاوا پێش دەکەوێت حەز دەکەم بیزانم بەخوا گە بتەوێت خزمەتی خەڵک بکەی و ئەم پرۆژەی فراوان بێ و گەورە بێ و بتانێت خەڵکی زیاتر باوەش پێدا بکە و و پشتیوانی پشتگیری زیاتری بۆ پەیداکەی ئاوا خزمەت بکە دڵسۆز و خەمخۆری خەڵک بە و جیاوازی و فەرق لە نێوان خەڵک مەکە لە کاتی ڕایکردن و کاروە لە کاتی بیانی پەیوەندی شخصیەکاندا و پەیوەندی کۆمەڵایەتیدا ئەوە ئەتو ئازادی چێت خۆش دەوێ و زیاتر لە چێ نزیکی و سەردان و مامەڵە لەگەڵ چێ و ئازادی بەڵام لە کاتی ڕایکردن و سەرپەرشتیکردنی کاروباری خەڵک دەبێ بەرپرس بەڕاستی بێ فەرق بێ بێ جیاوازی.